بەڵێ، ئێستا ئەوان لە گۆڕستانن. کاتێک کە بمانەوێ کاتێک کە بمانەوێ سەردانیان بکەین، جاران دەمانەوە چی لای باوکم، ئەچم بۆ لای دایکم، ئێستا ئەچم بۆ لای گۆڕەکەی دایکیان و باوەگیان نەمان. جاران ئەچم ماڵی کوڕەکەم، ئێستا ئەچم بۆ لای گۆڕی کوڕەکەم. جاران ئەچم بۆ لای ماڵی کچەکەم، ئێستا ئەچم بۆ لای گۆڕی کچەکەم. براکەم، خوشکەکەم بە هەمان شێوە. بەڵێ، ئەوان ڕۆشتن، ئێمە بەجێ هێڵا، ئێمەش بە هەمان شێوە ئازیزە خۆشەویستەکانی خۆمان بەجێ دەهێڵین. بەڵێ، ئێستا ماڵی ئەوان گۆڕستانە. جاران قسەمە لەگەڵیان ناکرد، ڕۆشتین دانیشتین، دەستی دایک و باوکمان ماچ کرد، بەڵام ئێستا نەما، تەواو ئەوە نەما بڵێ ڕۆڵە گیان ئێستا چۆنی، دایە گیان، باوە گیان. هەتا ئێوارە لە دیار گۆڕەکەی بڵێ باوە گیان، بەخوا جواب ناداتەوە. هەتا ئێوارە بڵێ دایە گیان، بەخوا وەڵامت ناداتەوە. بەخوا فرمێسکەکانت بۆ ناسڕێ، بڵێ ڕۆڵە گیان بۆچی ئەگریت؟ مەگری، هەرچەندە دەگری بگری. لە دنیادا دەگریا، ماچی دەکردی، فرمێسکەکانی بۆ دەسڕیت، ڕۆڵە گیان مەگری، باوەشی پیاگری، ماچێ کردی. بەڵام کاتێ ڕۆتە دیار گۆڕەکەی دایە گیان و باوە گیان، هەرچەندێ بانگی، بەخوا وەڵامت ناداتەوە. کارەساتە مردن. مردن شتێکی ئاسان نییە. خۆشەویستەکانمانی لە ژێر خۆڵە شاردۆتەوە، دوعای خێریان بۆ بکەن، لە بیریان مەکەن. تەواو، ئێستا جارانە چووی ماڵی باوکت، ئێستا ڵێ چوو ماڵی دایکم، جارێ دایکەکەشت نەماوە. تەواو، خوالیان خۆش بێ، کۆتاییان پێ هات. ئێمەش کە دایک و باوکین، ڕۆژێک دێت بە هەمان شێوە مناڵەکانمان بەخوا دێنە دیار گۆڕەکەمان، هەرچەندی پێمان بۆمان بگرین، بەخوا وەڵامێکمان نییە بۆیان. بڕۆ دیار گۆڕەکەی باوکت، دایکت، هەزار جا بڵێ باوە گیان، دایە گیان، بەخوا وەڵامێک نابیستی، نییە، چونکە مردن. چونکە ڕۆژێک بوو دەستی ئەوانت ماچە کرد و لە خزمەتیان نابووی، قسەی خۆشت لەگەڵیان ناکرد، بەڵام ئەمڕۆ نەما، ڕۆشت، کۆتایی پێهات. بەڵێ، کاتێک کە ڕۆیتە دیار گۆڕەکەیان، تەنها چییە بینی؟ لە جیاتی باوە گیان و دایە گیان و کوڕە جوانەکەم و کچە جوانەکەم و براکەم و خوشکەکەم، تەنها خۆڵ و بەرد دەبینم، بەس.